ئەنجامدانی هەند واخستنی هەڵبژارنی ئەنجومنی پارێزگاکانی عراق لایەنە سیاسیەکانی دابەشی دووبەرە کردووە. ئەو لایەنە داوای دواخستنی هەڵبژاردنەکەن چوارەوە کاردەخەنە ڕوو. جگە لە هۆکاری تەکنیکی و ئامادەکاری کۆمیسیۆن کۆمەڵێک هۆکاری سیاسی و یاسایی هەن کە هەڵبژارنەکانی ئەنجومنی پارێزگاکان دووا دەخات. بەرپرسی دەستگای هەڵبژارنی پارتی دەڵێت هەڵبژارنەکان دووا دەکەوێت بۆ ساڵی 2020 بۆ 2021. لەبارەی بەشداریکردن لە هەڵبژاردن لە کەرکووک دەڵێت پێویستی با بڕیاری سیاسی هەیە. یاساکە هەموار نەکراوەتەوە. ئەو یاسایە لە پەرلەمانە و قیرای ئەولی و لەو ثانیەی بۆ کراوە. دووەم ئەوەیە کە بایۆمتری بەردەوامە و دەیان هەزار ئەگەر نەڵێم سەدان هەزار کەسی شێشتا بایۆمتریان نەکردووە. هۆکاری دیکەش هەیە. یەک لەو هۆکارانی دیکە ئەوەیەکە زۆر لەلایەنە سیاسیەکان نانەوێت ئێستا کە هەلبژارنەکان بکرێت دەیانەوێت دوای بخان. کتلەی گەورەش لە ناو پەرلەمانە بەتایبەتی ئەوانەی کە دەسەڵاتیان هەیە لە ئەنجوبەنەکان دەیانەوێت جارێ ئەوها بەردەوام بێت تاماوەیەکی دیکە. ئەگەر هیچ کۆسپێک و هیچ تەگەرەیەک نەیەتە پێشەوە، بەڵام ئایا هەمولایەنەکان ئامادەن بەشداری بکەن لە هەلبژارنەکانی کەرکووک بەتایبەتی لەو بارودۆخی کە ناتەبیعیە. باردۆخی سیاسی و سەربازی عراق نەسەقام گیرە بە تایبەت لە پارێزگا سونەکان. کوردیش دابەشی دووبەرە بوون بۆ ئەنجامدانی هەڵبژارنی ئەنجومەنی پارێزگاکان. داوا دەکرێت کورد لە کەرکووک بایکۆتی هەڵبژاردن بکات. بژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە ئێستا کەدا بەتایبەتیش بۆ ناوچە کێشە لەسەرەکان کەرکووک و ناوچە کێشە لەسەرەکان، ئەگەر ئەو ناوچانە باردۆخیان ئاسایی نەکرێتەوە بۆ کورد باش نییە، بۆ لایانی کوردستانی باش نییە، خزمەت ناکاتن. پێگومان لەو دۆخدا هەڵبژاردنکردن لەو ناوچانەدا زرەری ئێمە تێدایە، بۆیە کورد پێویستە باڵوێستێکی یەکگرتوو بایکۆت تێدا بکە. کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عراق پێشنیازی کردووە مانگی 11 ساڵ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە عراق ئەنجام بدرێت. ئەمەش لە کاتێکدایە پەرلەمانی عراق یاسای هەڵبژاردنەکانی هەموار نەکردووەتەوە. بۆ ئامادەکاری بۆ هەڵبژاردنێک کۆمیسیۆن پێویستی بە 6 مانگە. لایەنە سیاسیەکان دەڵێن جگە لە ڕووی یاساییەوە لە ڕووی سیاسی و ئەمنیەوە عێراق ئامادەی ئەنجامدانی ئەو هەڵبژاردنە نییە. مۆشمن سادق، کوردستان 24، هەولێر.